به کوژەکانی مرۆڤ. مرۆڤ تەنها خودی خۆی دوژمنی خۆی نیە. چەندین مەخلوقی دیکە هەیە بە نزیکبوونەوەی مرۆڤ لێیان مەرجی حتمی قەدەریانە. ڕاستە سروشت و ژینگەی زەوی بە ڕەنگاڵەیەکەیەوە قەشەنگە، بە جیاوازی بوونەوەرەکانیەوە بەنرخە. بەڵام جیهانی بوونەوەران هێندەش سەلامەت نییە و زۆرجار مەترسی ڕاستەقینە و ڕاستەوخۆ لەسەر ژانی مرۆڤ دروست دەکەن، هەروەک چۆن مرۆڤیش کەمتەرخەمی نەکردووە لە دروستکردنی مەترسی و قەڕکردنی هەندێک بوونەوەری کێوی دەگمەن. یست. ساڵانە ئاماری ئەو بوونەوەرانە بڵاوەکرێتەوە کە زۆرترین ڕۆڵیان هەبووە لە کوشتنی مرۆڤ و زۆرترین قوربانیان لە نێو کۆمەڵگەی مرۆڤایەتیدا خستۆتەوە. لە نێو ئامارەکەدا ئاماژە بە بوونەوەری زۆر سادە و لاواز کراوە کە بە بڕوای ئێمە بە هیچ شێوەیەک مەترسی دروست ناکەن و نابنەوە کاری مردنمان. بەڵام ئامارەکان شتێکی دیکە ئاڵێن. ڕەنگە ئێمە پێمان وابێت خودی مرۆڤ و بەشێک لە جاندارە درەندە و زەبەلاحەکان هۆکاری سەرەکی کوشتنی مرۆڤ بن. بەڵام پێت سەیر نەبێت مەخلوقێکی بچووک و لاوازی وەک مێشولە لە ڕیزبەندی یەکەمی هۆکارەکانی کوشتنی مرۆڤا بێت. پاشان مرۆڤ و ژمارەیەک بوونەوەری کێوی دیکە لە ڕیزبەندیەکەدا دێن. ئەم ئامارە تەنها ئەو مەخلوقانەی بە ئامانج گرتووە کە هۆکاری کوشتنی مرۆڤن لە جیهاندا، نەک دەرد و نەخۆشی و کارەساتە سروشتیەکان کە ساڵانە ژمارەیەکی زۆر زیاتر مرۆڤ لەناوە بن. واتە ئەم ئامارە بەدەرە لەو هۆکارانە و تەنها بوونەوەرانی لەخۆ گرتووە کە ساڵانە زۆرترین مرۆڤە کوژن لە جیهاندا. بە گوێرەی ئامارەکە، مێشولە لە پلەی یەکەمی ڕیزبەندیەکەدایە و ساڵانە 750,000 کەس لە جیهاندا کوژێت. لە پلەی دووەمی لیستەکەشدا خودی مرۆڤ دێت کە ساڵانە 475,000 کەس دەکوژێت. مار لە پلەی سێهەمدایە و ساڵانە بەهۆیەوە 50,000 کەس جان لەدەستە دەن. لە پلەی چوارەمی لیستەکەدا جانداری سەگ دێت کە بە نزیکترین و وەفادارترین هاوڕێی مرۆڤە ناسرێ و ساڵانە 25,000 کەس لە جیهانا کوژێت. مێشی تسیتسی لە پلەی پێنجەم دێ و ساڵانە بەهۆیەوە 10,000 کەس جان لەدەستە دەن. لە پلەی شەشەمی لیستەکەشدا بوونەوەری حەلەزۆنی یاخود شەیتانۆکە دێت کە ساڵانە بەهۆیەوە 10,000 کەس لە جیهانا ئەمرن. کرمی ئەسکار لە پلەی حەوتەمی لیستەکەدا دێ و بەهۆیەوە ساڵانە 2500 کەس لە جیهاندا جان لەدەستە دەن. کرمی شریتی بە کوشتنی 2000 کەس لە پلەی هەشتەمی لیستەکەدایە. لە پلەی نۆیەمی لیستەکەشدا جانداری تیمساح دێت کە ساڵانە 1500 کەس لە سەرتاسەری جیهانا کوژێت. شێریش بە کوشتنی 100 کەس لە پلەی دێمی لیستەکەدایە. لە پلەی 11 لیستەکەشدا جانداری فیل دێت بە کوشتنی 100 کەس. لە کۆتا پلەی ڕیزبەندیەکەشدا ماسی قرش دێت بە کوشتنی 10 کەس لە ساڵێکدا.